قوتابیانی ئازیز، ئەزانن ئەمڕۆ چ ڕۆژێکە؟ ڕۆژی جاڕدانی مافەکانی منداڵانە، ڕۆژی مافەکانی ئێوەیە. ئەمڕۆ پێکەوە کەرنەڤاڵێکی خۆش ئەنجامەدەین. پیرۆزبایی ئەم ڕۆژەتان لێ یەکەم. ئێستاش با دوو خوێنکار کە هەڵبژێردراوە لە ئێوە بۆ پێشکەشکردنی وتاری منداڵان با بێ بۆ ئێرە. The Declarations of the Rights of Child. Countries around the world, within the framework of the United Nations, signed the Document of Child Rights on November 20, 1989, promoting our rights. The document specifies all the basic rights that we need to have. It gives equal opportunities for all children to grow properly. It cares about children's rights, consisting of 54 articles. We are students of Baz Private School. Dear students, our rights are an important and main part of the Kurdish culture. No nation can develop without having the right individuals and without taking responsibilities. Each person in our community needs to know his or her rights so that each child in our society will be familiar with the basic rights that we need to have. ئێستاش با خوێنکار بێلان بێ بۆ پێشکەشکردنی وتاری کوردی مناڵانی ئازیز. وەرە ئازیز گیان. بەیانیتان باش قوتابیە ئازیزەکان. ئەمڕۆ ڕۆژی جارنامەی مافەکانی منداڵانە. وڵاتانی جیهان لە چوارچێوەی ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان لە 20 تشرینی ساڵی 1989 ڕێککەوتنامەی مافەکانی ئێمەی منداڵیان مۆر کرد کە گشت پێوەرە سەرەکیەکانی ئێمەی دیاری دەکات، زەمینەی گونجاو دەڕەخسێنێت تاکو بە شێوەیەکی شیاو گەشە بکەین. ئەم ڕێککەوتنامەیە بە یەکەمین ڕێککەوتنامەی مێژووی منداڵان دادەندرێت. بایەخ دەدات بە مافەکانی منداڵان، لە 54 مادەی یاسایی پێک هاتووە. ئێمە قوتابیانی قوتابخانەی بارزی ناحکومین. ئازیزان، مافە ڕەواکانی ئێمەی منداڵان کە بەشێکی گرنگ و سەرەکین لە کۆمەڵگای کوردەواریدا، هەر گەل و نەتەوەیەک بەبێ بوونی تاک و شیاو بۆ خزمەتکردن و هەستکردن بە بەرپرسیارێتی پێش ناکەون. دەبێت گشت تاکەکانی کۆمەڵ مافەکانی خۆیان بزانن بۆ ئەوەی هەر یەک لە ئێمەی منداڵیش بە مافە بنەڕەتیەکانی خۆمان ئاشنابین. زۆر سپاس. دەستخۆشی بۆ خوێندکار بێلان کە خوێندکاری بنەڕەتیە. ئێستاش با ست بێلان بفەرمێ بۆ پێشکەشکردنی وتاری مناڵانی ڕەوزە. بەڕێوبەری ڕەوزە با بێتە ئێرە بەڕێزان. Good morning to all the teachers and my dear colleagues and dear children. As all of us know, we are here to celebrate Children's Right Day today. This right that makes them to be safe, healthy, and happy. It's important to remind all the members of society that children are the citizens and the leaders of tomorrow. So let's plant the seed of love, compassion, respect, trust, and peace in their soul to create a peaceful world for them. Thank you for all. سوپاس بۆ بەڕێوبەری باخچەی بارزی ناحکومی. خوێنکارانی ئازیز، گوێتان لێمە؟ ئێستا لە دوای وتنەوەی ژمارەکان کە کۆتاییمان بە ژمارەکان هێنا، هەمومان دەبدەبەکان بەرەو ئاسمان ئەفڕێنین. یاک مرازێکتان بخەنە دڵتانەوە، چیتان لە دڵایە، چ خەونێکتان هەیە؟ 5, 4, 3, 2, 1, 0. Hey, Mr. Policeman, I don't want no trouble. I just wanna drop my jiggle it down to the floor. Hey, Mr. Policeman, why you wanna holler at me? I just wanna drop my jiggle it down to the floor. No arrest, but my mind your business. No arrest, but my mind your business. No arrest, but my mind your business. Down to the floor. No arrest, but I'ma mind your business. Hey, Mr. Policeman, I don't want no trouble. I just wanna drop my jiggle it down to the floor. Hey, Mr. Policeman, why you wanna holler at me? I just wanna drop my jiggle it down to the floor. No arrest, but my mind your business. No arrest, but my mind your business. No arrest, but my mind your business. Down to the floor. No arrest, but my mind your business. Yeah. No arrest, but my mind your business. No arrest, but I'ma mind your Mr. business. Policeman, leave her alone. Make she whine, mash up the tone. Look how she sexy, look how she roll. Give her the whining crown. Her body illegal, her whining illegal, her style is so lethal, yeah. She ain't a regular kind of gal. Yeah. Hey, Mr. Policeman, I don't want no trouble. I just wanna drop my jiggle it down to the floor. دەستان خۆش ئازیزان، دەستان خۆش خوێنکارانی خۆشەویست. پیرۆزبایی جاڕدانی مافەکانی مناڵانتان لێکەین. ئێمە وەکو قوتابخانەی بارزی ناحکومی هەمیشە پشتگیری مافەکانتانەکەین. ئێوەی ئازیز بۆ ئێمە باخچەیەکن لە گوڵ و گوڵزار. بەڕێزان ئازیزانی خۆشەویست، ئێستاش با مامۆستا پەیوەند بەڕێوبەری قوتابخانەی بنەڕەتی بفەرمێ بۆ پێشکەشکردنی وتارەکەی. فەرموو مامۆستا. خوێنکاران بێدەنگ بن، ئازیزان بێدەنگ بن، مامۆستا پەیوەند وتارتان بۆ یاد. سەرەتا بەیانی باش، بەیانی باش. دەستان خۆش. سەرەتا پیرۆزبایی ڕۆژی جیهانی مافەکانی منداڵانتان لێ دەکەم. لە ڕۆژێکی وەک ئەمڕۆ 54 مادەی یاسایی نووسراوەتەوە بۆ مناڵان تا مافی مناڵان تێیدا بەهەدەر نەچێ لە سەرتاسەری جیهان. مناڵ واتە نەوەی داهاتوو، واتە بەردی بناغەی کۆمەڵگا. ئێوە سەرکردەی داهاتوون، بۆیە ئێمە بە ئێوە سەرمان بەرزە. ئەم یاسایانە زیاتر بۆ پاراستن و زامنکردنی مافی مناڵان هاتۆتە نووسین، بۆیە هەموو مناڵێک بۆی هەیە کە بخوێنێ کە کەمترین مافە کە ویش خوێندنە. وەروە لە زۆربەی وڵاتان ڕێژەیەکی گەلک زۆر لە مناڵ بێبەشن لە خوێندن، وەروە کاریان پێ دەکرێ. بۆیە ئەم 54 مادەیە زامنی مافی مناڵە، وەروە لێناگەڕێ مناڵ تووشی هیچ کێشەیەک بێتن ئەگەر حکوومەتەکانی ئەو دەوروبەرێک کە ئەمە لێتین ئاگاداری ئەو مافانە بن. زۆر سپاسان دەکەم، با ئەو ڕۆژە زۆر بە نرخ ڕابگرین. سپاس. مامۆستا تۆ میوزیکەکە پێکە خێرا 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 خێرا. خوێنکارانی ئازیز، دەستخۆشیتان لێکم، جارێکی تر پیرۆزبایی مافەکانتان لێکم. ئێوە نەوەی دواڕۆژن، ئێوە هیوای وڵاتێکن، ئێوە بۆ ئێمە دنیایەکن لە خۆشەویستی و میهرەبانی و محیبەت. ئازیزانی من، ئێستاش لە دوای دەستپێکردنی میوزیک هەمووتان دەستکەن بە چەپڵەلێیان و هەڵپەڕین پێکەوە، هەمووتان چەپڵەلێ. No arrest, but my mind your business. No arrest, but my mind your business. No arrest, but my mind your business. No arrest, but I'ma mind your So I hit the business. road and I end up in the yardie party. Baby was moving like a naughty shorty. Need discipline, she need discipline. Need to put her on a lockdown, no visiting. Yeah, handcuffs to maintain the connection. This baton is a rod of correction. Discipline, she need discipline. Need to put her on a lockdown, no visiting. No arrest, but my mind your business. No arrest, but I'ma mind your Bring him down. No arrest, but my mind your business. No arrest, but I'ma mind your business.